نیە دەتەوێ ژنێکی تر بێنن، مارەی ئەم ئافرەتە وەرمەگرن و هیچی لێ مەسەنن. واتە مارەی ژنی یەکەم لێی دەسێنێتەوە بۆی ژنی دووەمی پێ بێنێ. کێ؟ پیاوە بەڕێزەکە. فلا تأخذ منه شيئا، هیچیان لێ مەسەنن، ئەوە حەرامە و هەرگیز جائیز نییە. بەڵام لە حاڵەتێکا ئەگەر ئافرەتەکە مێردەکەی محتاج بوو، ئەتوانێت زەکاتی ماڵەکەی خۆی بدا بە مێردی خۆی، نەک زەکاتی، بەڵکو ئەتوانێت مارەیەکەی خۆشی ببەخشێ بە مێردی خۆی بە ڕەزامەندی خۆی، وەکو خوای گەورە فەرمێ: فإن طبن لكم عن شيء منه نفسا، ئەی مێردەکان، فكلوه هنيئا مريئا. ئەو جارە فەرمێ ئەگەر ئافرەتانە بە ڕەزابوونی خۆیان ئەو مارەیەی خۆیان بەخشی بە مێردی خۆیان بۆی سا ماڵێکی پێ بکڕێ، سیارێکی پێ بکڕێ، کاسبێکی پێ بکە، ئەوە ئەو جارە فەرمێ بیخۆن و عافیەتتان بێ. کەی؟ دوای ڕازیبوونی ئافرەتەکە. مەسەلەی مارەیش لە ئیسلامدا دیاری نەکراوە ئایا چەنە و چەند نییە، و ئافرەتیش زۆر لەوە گەورەترە کە هەرچەندێکی بۆ دابنی هەر کەمە. بەڵام لەگەڵ ئەوەشدا وەکو پێغەمبەری عەزیز عەلەیهی سەڵات وسەلام ڕوونی کردوێتەوە کە باش وایە مارەیەکەی کەم بێ، وإلا خوای گەورە فەرمی: وآتیتم إحداهن قنطارا، قنطار یعنی مالا كثيرا. خوای گەورە فەرمی ئەگەر یەکێ لەو ئافرەتانە قینتارێکتان پێ بەخشێ، ئەمە ئیشارەتە بەوەی کە ئەتوانی قینتاریش بەخشی لە مارەیە، یعنی 200,000، 500,000، هەرچەنێ هەبێ پیاو درێغی نەکا، هێشتا هەر جێی خۆیەتی. بەڵام چاک وایە کەم بێ. لەبەر چی؟ لەبەرەوەی کە ئەو پیاوە حقد و بغزێ نەکەوێتە دڵیەوە، و لەبەرەوەی کە مەسەلەی ژن و ژنخوازی بەرقەرار بێ و هەموو پیاوێکی بەڕێز بتوانێ ئافرەتێکی صالحە بخوازێ و لە مەسەلەی مارەبوونەکەی نەترسێ. لە روايەتەکەی ئەبو داودا 2117، ئیرواء 1924، کە شێخ ئەلبانی فەرمێ صحیحە، عقبەی کوڕی عامری جارێتە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە فەرموویەتی: خیر الصداق ئەیسره، چاکترین مارەیی ئەو مارەیەیە کە زۆر کەم بێ. چاکترین مارەی بۆ چونکە پیاوەکە هێشتا نەبووە بە پیاو، هێشتا خێزان و عایلە و مەشاکیلی دنیا نازانێ. تۆ هەر لە ئێستاوە بایی ئەوەندە هەزار مارەی بخەیتە سەرشانی و باری ژیانی قورسکەی، ئەی سبەینێ پارەیەکی چۆن بەدەستەوە بێ کاسبی پێوە بکا و ژیان ماڵی پێ دروستکا و خێزانی پیا بنیات بنێ؟ لەبەرەوە چاک وایە لە سەرەتاوە کە مەسەلەی مارەیەکەیە سووک بێ بۆی هەڵسوڕێ. و هەروەها لە حەدیسەکەی عائشەیە 4095 لە ابن حبان کە صحیحە، جێڕاوێتەوە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە فەرموویەتی: من يمن المرأة تسهيل أمرها وقلة صداقها. ئەفەرمێ مایەی خێر و بەرەکەتی ئافرەت ئەوەیە کە یەکەم زوو بێ بەدەستەوە ئیشەکە، واتە بچی بۆ داوا و بخوازرێ بەبێ کۆسپ و تەگەرە، و مارەیەکەشی کەم بێ. هەر ئافرەتێ بەو جۆرە زوو هات بەدەستەوە و مارەیەکەی کەم بوو، ئینشاءاللە بێ بەخێر و بەرەکەت بۆ ئەو پیاوە بەڕێزەی کە خوای گەورە بەنسیبی کردووە. و لەگەڵ ئەوەشا پێغەمبەری خوا عەلەیهی سڵات سەلام هەندێ جار بە کینایە ئاگاداری هەندێ مسلمانانی کردووە کە وریابن لە مەسەلەی مارەیە، زۆر مارەی بڕیار نەدەن بۆ ئافرەت، چونکە هەموو کەسێ ناتوانێت پیاڵسەرە و دەبێ بە باو لە ناو کۆمەڵگاکەی و خەڵکەشەوە پیاداکەن. وەکو لە روايەتەکەی ئەبو هورەیرە 1424 کە ئەفەرمێ پیاوێک هاتە خزمەت پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام وتی: پێغەمبەری خوا، من یەکێ لە ئافرەتانی ئەنصارم خواستووە، مارم کردووە. پێغەمبەر فەرمی: عەلا کەم تەزەوەجتەها، چەند کرد بە مارەی بۆی؟ وتی پێغەمبەری خوا: عەلا ئەربع ئەواقی، چوار ئۆقیە زیو. پێغەمبەر فەرمی: عەلا ئەربع ئەواقی، چوار ئۆقیە زیو، كأنما تنحتون الفضة من عرض هذا الجبل. دەڵێ ئەچەند زیو لەو شاخاکەنەوە، ئەوەندە زیو زۆرە ئێوە چوار ئۆقیە بکەی بە مارەی ئافرەتێ. لە روايەتەکەی ترا فەرمووی: لو كنتم تغرفون من بطحان ما زدتم. ئێوە دەڵێی دەچنە دەشتی بطحانەوە بۆ ئاڵتون و زیوەکە وەکو لم کووەکەنەوە، یعنی خەڵک ئەمەی نییە، خۆمە بەردی و شاخە نییە بێنی، ئەم هەموو مارەی گرانە باش نییە. واروها ئیمامی عومەریش ئاگاداری مسلمانانی باوەڕدارانی کرد کە بەڕاستی ئاگایان لەم مەسەلە بێ، واتە بە تایبەت صاحب ئافرەتەکان، صاحب کچەکان، وەکو لە روايەتەکەی ئەبو داود 2106، ترمذی 1164، نسائی جزء 6 لاپەڕە 117، حاکم 2799، و هەروەها ابن حبان 1887 و 88، و لە صحیح نسائی 3141، شێخ ئەلبانی فەرمی صحیحە. إمام عمر لو تاريخ دوا بو مسلمان فرمي: لا تغالوا صدق النساء، فإنه لو كان مكرمة في الدنيا أو تقوى عند الله عز وجل كان أولاكم به النبي صلى الله عليه وسلم. فەرمووی وریابن زۆر مارەی گران دامنن لەسەر ئافرەتەکان، چونکە ئەگەرەوە ڕێزداری بێت لە دنیادا یاخود تەقوا بێ لای خوای گەورە لە قیامەتا، شایستەترین کەس کە مارەی کچەکانی یەکجار زۆر بێ کێ بوو؟ پێغەمبەری خوا بوو صلی الله عليه وسلم. و این لە کۆتایی وتارەکەیدا ئاگاداری مسوڵمانانی کردنەوە کە زەرەری مارەسەندنی زۆر چییە، فەرمووی: وإن الرجل ليغلي بصداق امرأته حتى يكون لها عداوة في نفسه وحتى يقول كلفت لكم علق القربة. لە روايەتەکەی بەیهەقی 14697: يتخذه ذنبا. فەرمووی لەوا چێیەکی لە ئێوە مارەیەکەی ئەوەندە زۆر بسێنن لەو مێردە، ئاخری ئەو مێردە. کاتێکدا ئەو شتە ببێت بە حقد و بغزێک بەرامبەر لە دڵیا بەرامبەر ئەو ژنەی کە هێناوێتی، دواجاریش بە ژنەکە ئەڵێ وەڵا هەرچییەکم هەبوو بۆم سەرف کردن حەتا پەتیش نەما لە ماڵەکەما دەمی کونەکەمی پێ بەستم هەموویم یا بە ئێوە تا تۆم مارە کرد و تۆم هێنا. یتخذه ذنبا ئەمە بە تاوان دادەنێ بەرامبەر چی الحاڵ خزمایەتی دەکرێت لە بەینی دوولا دوژمنایەتی ناکرێت تا ئەوەندە هەزاری لێ بسەنی کابرا دوژمن نەبێت دەوگرێ و دەڵێ ئەونە هەزار نێنی بەرە نام لەبەرەوە تۆش دوژمنایەتی مەکە بڵێ پێشکەشیە بەڵام دوای پێشکەشیەکە دەرەکەوێت 20 هەزاری تێچوو ئەم پێشکەشەی ئەگەر پێشکەشی نەبوایە بوایە چەنی لێ دەرکەوتایە. ئەنجا هەندێ مەسرەف بە شتی پڕ و پووچ بە شتێکە بەڕاستی هیچ کەڵکێکی نییە بۆ دنیا و قیامەتی هیچ لایەک تەماشاکەی مارەیەکی گەورە و هەر هەمووی بۆ ڕیابازی کچەکەی ئەمیش دەبێ لە کچەکەی فڵان کەس بچێ بۆ کاکە وەکو پێغەمبەر عەلەیهی سڵاو سەلام فەرموێ وریابن ئێوە لا یەکون ئەحەدکم مما خۆ کەڕ و کوێر نین دوای خەڵک کەون خەڵک خراپی کرد ئێوە خراپ مەکەن برا ئەو غەڵەتی کردووە تۆ بە عەکسی ئەوە هەرزانی کە هاسانی کە پیاوێکی ڕێک و پێک هاتە شایستای چونکە سبەینێ بە مارە یەکەمە نەیدەی بەو پیاوە بەڕێزە ئەگەر بە سێ ئەوەندەی مارەیش بیدەی بە پیاوێکی تر سبەینێ هەر مشکلت بۆ دروست دەبێ و هەر جێی خۆی ناگرێت تەئکید بە بۆیە مەسەلەی مارەی لە ئیسلامدا بە هەموو شتێ جائیزە وەلەو مستیلەیەکی ئاسنیش بێ وەکو پێغەمبەری عەزیز عەلەیهی سڵات وسەلام فەرمی التمس ولو خاتما من حدید بڕۆ هەر مستیلەیەکی ئاسنیش بێ بێنە مارەیەکم بۆت لەسەری و هەروەها هەتا قورئان لەبەرکردنیش بێ قورئانی پێ لەبەرکا یا شەرحی بۆ بکا وەکو مەسەلەی تەفسیری سورەتی بەقەرە کە پێغەمبەر سەڵام بە سەحابیەکەی فەرموو چی لێ ئەم ژنە مارەکەی وتی وەڵا هیچم نییە ئەی چی ئەزانی سورەتی بەقەرە دەفەرمی زوجتکها بما معک من القرآن ئەوە مارەیی ئەو ئافرەتە ئەوەیە دەبێ ئەو سورەتەی فێرکەی ئەوە حتا لەسەر ئەوەش و هەر نەک ئەوەش بەڵکو بۆ شوانیەتی و کرێکاریش کراوە وەکو ئەو پیاوە بەڕێزە کە بە پێغەمبەر موسای فەرموو علیه الصلاة والسلام ئینی أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على مارەیەکەی چیە أن تأجرني ثمان حجج مارەی ئەم کچەم ئەوەیە کە ئەبێ 8 ساڵ شوانیم بۆ بکەی ئەوەش هەر جائزە فإن أتممت عشرة ئەگەر کردە بە 10 ساڵەوە پیاوەتی خۆتە فمن عندك پێغەمبەر موسا 10 ساڵ شوانی بۆ کرد ئەوجا مارەی ئافرەتەکە تەواو بوو. وهروها لە روايەتەکەی ئەنەس بن سائب جزء 6 لاپەڕە 114 فەرمێ تزوج أبو طلحة أم سليم رضي الله عنهما فكان صداق ما بينهما الإسلام تەنها مارەیان ئیسلام بوو بەڵام وە دیارە تایبەت بە بۆ دوو سەحابیەوە ئەو پیاوە مسلمان نابوو ئەم ژنە شووی ناکرێ تا مسلمان نەبی شوو ناکەم ئەگەر مسلمان بی هیچ لێ داوا ناکەم دەی مسلمان بوو ئیسلا مارەیەکەی تەنها مسلمان بوونی ئەو پیاوە بوو کە بەخشیتی بەو خێزانە ساڵحەی خۆی. مەسەلەی مارەییش هەروەها ئەتوانرێ هەر هەمووی یەکجار بدرێ بە ئافرەت پێش ئەوەی کە بگوێزرێتەوە، یا ئەتوانرێ هیچی نەدرێتێ و بگوێزرێتەوە دوایی بۆی بکرێ، یا ئەتوانێ نیوەی بدرێتێ لە پێشەوە نیوەی بدرێتێ لە دواوە، باشتر وایە پێش گوێزانەوە هەمووی بدرێ و ئەگەر هەر نەبوو ئەبێ هەندێکی پێش گوێزانەوە بدرێ بە دەلیلی حەدیثەکەی ئەبی داود 2125 کە 1665 شێخ الباني لە صحيح أبي داود ئەفەرمێ صحيحة ئەفەرمێ لما تزوج علي فاطمة قال له رسول الله صلى الله عليه وسلم يعطيها شيئا کاتێکا ئیمامی علی فاطمە کچی پێغەمبەری خواست عليه الصلاة والسلام پێغەمبەری خوا فەرمی دەبێ شتێکی بەیتێ وتی وەڵی هیچم نییە فەرمی ئەینە درعەکە الحطەمیە کوانێ قەڵغانەکەت قەڵغانە حطەمیەکەت دەکوێ فەرمیەوە تا دەفەرمی بیدەرێ ئەوجا بیگوێزەرەوە کەوابوو چاک وایە شتێک بدرێ بە ئافرەتەکە مارەیەکە وەلەو کەم بێ ئەنجا دواجار بگوێزرێتەوە. مەسەلەی مارەییش بێگومان هەموو لایەک دەزانین کە ئەگەر موسڵمانێک ئافرەتێکی خواست دواجار ئافرەتەکەی بە دڵ نەبوو تەڵاقی دا فنصف ما فرضتم ئەوە نیوەی مارەیەکە دەبێ بدات بەو ئافرەتەی کە مارەی کردووە و نەیگوێزاوەتەوە. بەڵام ئەگەر بێت و پیاوێکی بەڕێز ئافرەتێک مارە دەکات پێش ئەوەی بیگوێزێتەوە پیاوەکە نە تەڵاقی یاو نە هیچ بەڵام ئەمری خوا ئەکا پیاوەکە ئەوجار دەبێ بزانن کە هەموو ئەمارەیەکە دەبەخشێ بە ئافرەتەکە لە کاتی مردنی پیاوەکەیا بەڵام ئەگەر لە حاڵی زیندوا بێ نیوەی دەدرێ بە ئافرەتەکە بەڵام کە پیاوەکە مرد ئەوە میراتیش لە پیاوەکەی خۆی دەبات و ژنەکە و هەروەها مارەیەکەشی سەرتا سەر وەردەگرێ لە ریوایەتەکەی ترمذی 1154 و صحیح ابی داود 2100 و لە ابن ماجه 1191 کە علقمە فەرمی عبداللە هاتن بۆ لای واتە ابن مسعود وتیان پیاوێک ئافرەتێکی خواستووە بەڵام پێش ئەوەی بیگوێزێتەوە مردووە ئەفەرمێ ابن مسعود فەرمی لها الصداق كاملا وعليها العدة ولها الميراث هەموو مارەیەکە بۆ ئافرەتەکە دەبێت و میراتیشی بەردەکەوێت و هەروەها عیدەش دەبێت بگرێت تا ئەفەرمێ معقەلی کوڕی سنان هات ڕایگەیاند کە پێغەمبەریش عەلەیهی سڵات وسەلام هات هەمان ئەم قەزاوەتەی کردووە لە مەسەلەی بەڕوەعی کچی واشقە. کە کاتێ مێردەکەی مارەی کرد و بەڵام مرد، هەر هەموو مارەیەکەی بەخشی بە بەڕە. دووەم ماف لە مافەکانی تری ژن مەسەلەی سوکنایە، دەبێ ئەو ئافرەتە جێگەیەکی بۆ دابین بکرێ، وەکو خوای گەورە ئەفەرمێ اسکنوهن من حیث سکنتم بەڵام من وجدکم، نیشتەجێیان کەن لەو شوێنانەی کە لە تواناتانا هەیە نیشتەجێیان بکەن. کەوا بۆ ئەم ئافرەتە ئەگەر ببرێتە سەر ماڵیش پێویستە ژوورێکی تایبەتی خۆی هەبێ تا ئیسراحەتی خۆی تیا بکا، ئەوە حەقیەتی لەسەر مێردەکەی، وئیلا عایلەوی تێکەڵی عایلەی بکەی ئەمە شتێکی حەرامە، چونکە حەقی ئافرەتەکە لەوێدا پێشێل کراوە. سێیەم جار، سێیەم ماف لە مافە گەورەکانی تری ئافرەت بەسەر پیاوەکەیەوە ئەوەیە کە ئەبێ دەبێ ئەو پیاوە مەسرەفی ئەو ئافرەتە سەرتاسەر بکێشێ. وەکو خوای گەورە دەفەرمێ لینفق ذو سعة من سعته ومن قدر علیه رزقه فلینفق، بەڵام مما آتاه اللە، خوای گەورە پێویستی دەکا کە پیاوان دەبێ نەفەقەی ئافرەتان بکێشن. و هەروەها معاویە کوڕی حەیدە فەرمی پرسیارم کرد لە پێغەمبەری خوا وتم یا رسول اللە ما حق زوجة احدنا علیه، مافی ژنەکانمان لەسەر ئێمە چییە؟ پێغەمبەری خوا فەرمووی تطعمها اذا طعمت وتكسوها اذا اكتسيت، ئەوەیە کە خواردنی بۆ دابین بکەی و جل و بەرگیش. لە ڕیوایەتەکەی تری ئەبو داود 2134 کە صحیحە فەرمێ اطعموهن مما تأکلون واکسوهن مما تکتسون، مافی ژنەکانتان لەسەرتان ئەوەیە ئەو خواردنەی کە خۆتان دەیخۆن دەبێ هەر لەو خواردنەشیان بدەنێ و لەو جل و بەرگەی کە لە تواناتانا هەیە بە خۆتانی بکڕن دەبێ بۆ ئافرەتانیشتانی دابین بکەن. بەڵام لەگەڵ ئەوەشا پێویست لە مەسەلەی خەرجی ئافرەت بە بێ ئیسراف و بە بێ چروکی، واتە بە حەدێکی مامناوەندی بەڕێوە ببرێت، وەکو لە رەوایەتەکەی ئیمامی عومەرە کە ئیمامی بوخاری لە صحیحا ئەیهێنێ فەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کان یبیع نخل بنی نضیر ویحبس لأهله قوت سنتهم، پێغەمبەر خورماکانی بەنی نەضیری دەفرۆشت و بە پارەکەی خواردنی یەک دانە ساڵی دەکڕی بۆ هەموو خێزانەکانی. و لە روايەتەکەی تری ئیمامی عومەرە کە هەر لە صحیحەینا هاتووە ئەفەرمێ كان رسول الله صلى الله عليه وسلم يعطي كل امرأة من نسائه 80 وسقا من تمر كل عام و20 وسقا من شعير. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام لە فرۆشتنی خورماکانی خەیبەر هەموو ساڵێک 80 ویسق خورمای دابین دەکرد بۆ خێزانەکانی بەشی ئازوقەی ساڵێکیان و هەروەها 20 ویسق جۆ. کەوابوو دەبێ ئازوقەی ساڵێکیان بۆ دابین کرێ، ئەگەر نەتوانرا مانگێک و ئیتر بە گوێرەی توانای ئەو پیاوە بەڕێزە هەرچەنێک ئەتوانێ و تاکید بێ هەر شتێ سەرفەکا بۆ خێزانی خۆی بە گەورەترین پاداشت بۆی نوسێ لەم سەر ئەرزە، وەکو پێغەمبەر علیە الصلوة والسلام لە رەوایەتەکەی بوخاریا فەرمێ اذا انفق الرجل نفقة علی اهله وهو یحتسبها كانت له صدقە، پیاو هەر شتێ سەرف کا بۆ ژنی خۆی بەڵام چاوەڕێی پاداشتەکەی کا لە خوا هەر هەمووی بە خێر ئەنوسرێ بۆی. و هەروەها لە رەوایەتەکەی تری ئیمام ئەحمەد و نەسائی لە کوبرایە کە پێغەمبەر صلی فەرمێ ما اطعمت زوجتک فهو لک صدقە، ئەو شتەی ئەو خواردنەی کە دابینی دەکەی بۆ ژنەکەت هەر هەمووی بە خێر بۆت دەنوسرێ لە قیامەتا. و هەروەها لە رەوایەتەکەی تری عبدالرزاق و صحیح ادب المفرد بخاری 114 کە پێغەمبەر صلی فەرموویەتی انفق من طولک علی اهلک، لە توانای خۆت لە کەم یا لە زۆر چەنێکت لە تواناتا هەیە بە چاکترین شێوە سەرفی کە بۆ خێزانت. و هەروەها لە رەوایەتەکەی 959 95 مسلمە کە فەرمێ دینار انفقته فی سبیل الله، دینارێکە لە پێناوی لە جیهادا سەرفی کەی لە پێناوی خوایە، دینار اعطیته مسکین، دینارێ بدەی بە هەژارێ و دینارێکیش بیدەی بە ژنەکەی خۆت، اعظمها اجرا الدینار الذی انفقته علی اهلک، لە دینارەکەی جیهادەکە و دینارەکەی هەژارەکە لەوانە کامیان چاکترە؟ کام دیناریان خێرترە لای خوا پاداشتی گەورەترە؟ ئەو دینارەی کە سەرفی دەکەی بۆ ژنی خۆت. لە رەوایەتەکەی 994 مسلمە فەرمێ افضل دینار ينفقه الرجل، بەو لەفزە هاتووە دینار ينفقه على عیاله، چاکترین دینار ئینسان بیکا بە خێر ئەو دینارەیە کە دەیدا بە شتومەک بۆ خێزانی خۆی. و هەروەها لە رەوایەتەکەی ابن حبان 3326 کە حەسەنە پێغەمبەر ڕۆژێ بە هاوەڵانی فەرموو خێر بکەن، سەحابێک وتی پێغەمبەری خوا دینارێکم هەیە، فەرمی بۆ خۆتی سەرف کە بە خێر بۆ دەنووسرێ. دواجار فەرمی ئەی دینارێکی تریشم هەیە، فەرمی انفقه علی زوجتک، ئەو دینارەی تریشیان بکە بە خێر و بیدە بە خێزانەکەت. فەرمی دانەیەکی تریشم هەیە، فەرمی بیدە بە مناڵەکەت. فەرمی دانەیەکی تریشم هەیە، فەرمی بیدە بە خزمەتکارەکەت. دواجار فەرمی دانەیەکی تریشم هەر زیادە، فەرمی دەی تری دەی بە کێ بیدە. کەوابوو یەکەم کەس تۆی، دووەم کەس ژنی خۆتە کە خێرترین خێر، چاکترین پارە سەرف کرێ ئەو پارەیە کە یەکەم بۆ خۆتی سەرف کەی، دووەمیشیان بۆ خێزانی خوا ویستی خۆتی سەرف کەی. لە رەوایەتەکەی ئەبو هورەیرەیە بوخاری 5355 پێغەمبەر فەرمێ الید العلیا خیر من الید السفلی، بەڵام وابدأ بمن تعول، دەستی بڵند و بەخشندە باشترە لە دەستی وەرگر لای خوای گەورە. و هەر پارەیە هەر توانایەکت هەیە سەرەتا بۆ کێ سەرف کە، ابدأ دەست پێکە بمن تعول. من تعول کێیە؟ لە رەوایەتەکەی دارقوتنی 3738 کە محقیە فەرمی ئیسنادەکەی صحیحە و حافظ لە بلوغ المرام 251 فەرمی ئیسنادەکەی صحیحە، ئەفەرمێ پیاوێک وتی پێغەمبەری خوا کێیە ئەعول کە من چاکترین پارە سەرفی کەم بۆ ئەوانە؟ فەرمووی امرأتک تقول اطعمنی والا فارقنی، ژنەکەتە ئەڵێ بابە یا پارەم بەرێ و خەرجیم کێشە و یا تەڵاقم بە کە منێ پێ ناچێ بەڕێوە. لە روايەتەکەی ترا فەرمووی خادمك يقول أطعمني واستعملني. خزمەتکارەکەش دەڵێ کاکە پارەم بەرێ و نانم بەرێ و با ئیشی بۆ بکەم. وهروها ولدك يقول إلى من تتركني؟ مناڵەکەش دەڵێ جا باوە تۆ پارە نەی بە من بە کێ؟ ئەی من چێک بەخێوم کە؟ کەوابوو چاکترین دینار ئینسان سەرفی کا لە ڕێی خوایە ئەو دینارەیە کە بۆ خێزانی خۆی سەرف کا. و هەروەها لە روايەتەکەی ئەبو سعیدا لە بوخاری 56 پێغەمبەر بە سعدی کوڕی ئەبی وەقاصی فەرموو إنك لن تنفق نفقة تبتغي بها وجه الله إلا أجرت عليها حتى ما تجعل في في امرأتك. تۆ هەر شتێ سەرف بکەی لە پێناوی خوای گەورەدا ئیلا خوای گەورە بە چاکە پاداشتت بۆ دەداتەوە، حتا ئەو شتەی ئەو پارۆنانەشی کە بیکەی بیدەی بە دەمی خێزانەکەتەوە ئەوەش هەر بە ئەجر بۆت ڕسێ لە قیامەتە. لە روايەتەکەی تری ئەبی سعیدی خودریە کە لە سلسلة صحيحة 2736 و صحيح الجامع 632 کە ئەفەرمێ صحيحة، ئەفەرمێ إذا سقى الرجل امرأته الماء أجر. ئەفەرمێ پیاو ئەگەر جامێ ئاویش بدا بە دەمی ژنەکەیەوە هەر ئەجری بۆ نووسرێ. ڕاوی حەدیثەکە ئەفەرمێ یەکسەر من ئەم حەدیثەم بیستمەوە بۆ ماڵەوە، جامێ ئاوم بەر بۆ ژنەکەم و وتم بخۆرەوە، خواردیەوە، ئەمجا دایشم حەدیثەکەم بۆی گێڕایەوە کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێتی پیاو ئەگەر حتا جامێ ئاویش بێ بیا بەدەم ژنەکەیەوە بیداتێ إلا إن شاء الله خواي گەورە بە ئەجر بۆی دەنووسێ بە ئیزنی خوای گەورە. لە روايەتەکەی تری نەسائی ئەمجد حلا پر 467 و بەیهەقی 16121 و هەبی کوڕی جابرە فەرمێ من ئاگادار بووم لە بەیت المەقدیس لای عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاص کە یەکێ لە خزمانی خۆی هات، وتی من هاتووم ئەم مانگە مانگی ڕەمەزان لێرە ئیعتیکافەکەم. عەبدوڵای کوڕی عەمر فەرمی ئەی باشە خەرجێکی وات بەجێ هێشتووە بۆ ژنەکەت دوای خۆت؟ وتی ناوەڵا. وتی بگەڕێرەوە بابە خەرجیان بۆ دابنێ و پارەیان بۆ دابنێ و پێداویستیان جێبەجێکە، چونکە من بیستومە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمیەتی کفا بالمرء اثما ان یضیع من یقوت. ئەوەندە تاوانباریت بەس بێ لای خوا کە ئەو کەسانەی ڕزقیان لای تۆیە تۆ ئیهمالیان تیا بکەی، ڕزقیان نەیتی و ڕەزیل و سروک و لە دەرەوە کەباب خۆی تۆ وانیش نان و ماستاوێ نەبێ بیخۆن، بڵێ من ئیشەکەم، ئیشەکە کەیفی خۆتە، ئەوان چی؟ ئەوانیش بۆ تۆ ئیشەکەن. لەبەرەوە پێویستە لەوێشا ئینسانی باوەڕدار كفى بالمرء إثما لە روايەتەکەی مسلمە أن يحبس عمن يملك قوته. ئەوەندە تاوانبار بەس بێ لای خوای گەورە کە ئەوەی لای تۆ ڕزقی لای تۆیە ڕزقەکەی بە جوانی پێ نەبەخشی. و هەروەها مەسەلەی نەفەقەی ئافرەت ئەوەندە واجبە لەسەر پیاو، ئەگەر پیاوەکە ڕەزیل و چروک بوو نەیدا ئافرەتەکە ئەتوانێت دزی لێ بکا، لە پارەی پیاوەکە دزی بکا و خەرجی خۆی بکێشێ، وەکو لە بەسەرهاتەکەی کە عایشە گەڕێتەوە مسلم 4452 کە فەرمێ هیندی کچی عوتبە ژنەکەی ئەبو سوفیان هات بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی يا رسول الله إن أبا سفيان رجل ممسك، لروايتك رجل شحيح، لا يعطيني من النفقة ما يكفيني ويكفي بني إلا ما أخذت من ماله بغير علمه. أي پێغەمبەری خوا ئەبو سوفیان پیاوێکی ڕەزیلی چروکە، پارەیەکی ئەونەم نایەتێ بەشی خۆم و خەرجی خۆم و مناڵەکان کە ئیلا مەگەر من بە دزی لێ بدزم، ئەگینا دەری ناهێنێ. ئایا ئەمە جائزە؟ حرام نییە؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی خذی من ماله بالمعروف ما يكفيك ويكفي بنيك. قەینا بۆت هەیە ئەوەندە پارەی لێ بێنە کە بەس ئەوەندە بەسی خۆ بەشی خۆت و مەسرەفی مناڵەکان بکە، لەوە زیاتری لێ نەبەی. کەوا بۆ پیاوەکە ئەگەر نەیدا دەبێ ئەتوان بێ بدزرێ و ئەگەر نەشیدا ئیجبار دەکرێت لەلایەن مەحکەمەی شەرعیەوە دەبێ خەرجی خێزانی خۆی بکێشێ، وەکو لە ریوایەتەکەی ئیمامی شافعی لە مسندە 266 و بەیهەقی لە کوبرا 16133 کە حافظ لە بلوغ المرامە 251 فەرمی ئیسنادەکەی حەسەنە. عومەری کوڕی خەتاب فەرمێ نامەیەکی ئاراستەی سەرکردەی بەرەکانی شەڕ کرد في رجال غابوا عن نسائهم، بۆ پیاوانێ 6 مانگە چوون بۆ جیهاد و ژنیش لەو لاوە خوایە کردن من لە برسە. ئەی ژن ئەی مناڵ کوانێ پارەیان حاڵی حکایەتیان ئەی جیهاد دەکەن بۆ خۆیان. لەبەرەوە نامەیەکی ئاراستە کردن ئیمامی عومەر فەرمووی فأمرهم أن يأخذوهم بأن ينفقوا أو يطلقوا فإن طلقوا بعثوا بنفقة ما حبسوا. یاوەتانێ دەبێ پارە بنێرنەوە بۆ ژن و مناڵەکانیان تا خەرجیان بکێشن، یاوەتا دەبێت تەلاقیان بن. ئەگەر تەلاقیشیان دان ماوەی چەندێکە بەجیان هێشتن دەبێت نەفەقەی ئەوەندە ڕۆژیان بدەنێ ئەوجا تەلاقیان بن. لە روايەت هەندێک لە ئەهلی عیلم فەرموویانە ئەگەر پیاوێک دەستکورد بوو موفلیس بوو هیچی نەما نەیتوانی ژن با بڕێوە لەوێ ئەبێ ژنەکەی لێی جیابێتەوە و لەبەرەوەی کە وتویانە مەسەلەی خوای گەورە تەبارەکە وتعالی کە فەرمووی ولا تضاروهن زەرەریان پێ مەگەیەنن. ئەم پیاوە بۆی ناچێ بەڕێوە زەرەری بە ژنەکەی گەیەنێ، دواجار ژنەکەی لە احتیاجیە لەواتێ تووشی فاحیشەگەریش بێ، هەموو شتێک خەتای مێردەکەیەتی. و هەروەها خوای گەورە فەرمی وعاشروهن بالمعروف، بە چاکترین شێوە لەگەڵیان بن، ئەم بە خراپترین شێوە لەگەڵیایەتی، هیچی نایەتی و نیەتی وازیش لێ نایەنێ. و هەروەها خوای گەورە فەرمی ولا تمسكوهن ضرارا لتعتدوا، مەیان هێڵنەوە لای خۆتان بە مەرجێک کە مانەوەی ئەوان زەرەرێکی گەورەی تیا بێ بۆ خۆیان، بۆ ژنان بەگومان زەرەری تیا. و هەروەها پێغەمبەر فەرمی لا ضرر ولا ضرار، نابێت تۆ زەرەر لە هیچ کەسێ بێ، تۆ لا زەرەر لە ژنەکای، ژن داشتۆ بەلای تۆش و تۆش هیچ پارە نییە و معلومە کە چەندین مانگتیش هیچ نابێ. ئەمە ئەوە نییە بڵێی لە پڕاچێتەوە بە بازاڕ و شتێک دروست دەکات و ئافرەتەکەش سەبر گرێ لەسەر ئەو فەقیریە. بۆ ئەم مەسەلەیەش ئیمامی شافعی لە موسنەدا 1723 و عەبدولڕەزاق لە مصنفە 12357 و بەیهەقی لە کوبرا 16134 و دارقوتنی 3741 و محققی فەرمی ئیسنادەکەی حەسەنە بەڵام منقطع و حافظ لە بلوغ المرام فەرمی مرسل قویە. پرسیار کرا لە سعیدی کوڕی مسەیەب وتیان في الرجل لا يجد ما ينفق على امرأته قال يفرق بينهما. پرسیاریان کرد لە سعیدی کوڕی مسەیەب ئایا پیاو ئەگەر نەیتوانی ژنەکەی با بەڕێوە خەرجی بکێشێت چییە؟ فەرمووی بێ لە یەکیان جیا کەنەوە. چوارەم مافی ژن لەسەر مێردی خۆی ئەوەیە کە ئەو مەرجانەی ژن دایدەنێ لەسەر پیاوەکە کە دەڵێ دەبێ وام بۆ پێم جا شوت پێک، ئەگەر پیاوەکەی ئیقراری کرد بەو مەرجانە ئەوە پێویستە و جێگەی خۆیەتی دەبێ مەرجی ئەو ئافرەتانە جێبەجێ کە ئەو حەقی ئافرەتەکەیەتی لەسەر خۆی، وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم لە روايەتەکەی بخاری مسلم و ئەحمەد و نەسائی و ترمذی و ابن ماجە و داوود ئەبو داوود فەرمێ إن أحق الشروط أن توفوا به ما استحللتم به الفروج. شایستەترین مەرج و شەرت کە بهێنرێتە دی ئەو مەرج و شەرتەیە کە بەو مەرج و شەرتە ژنەکانتان حەڵاڵ کردووە بۆ خۆتان، واتە بوون بە ژنی خۆتان. بەڵام بێگومان مەرج دەبێ بە سێ جۆرە برایانی بەڕێز، مەرجی باتیل هەیە و مەرجی فاسید هەیە و مەرجی صحیح هەیە. مەرجی باتیل کە ئەساسەن لەگەڵ عەقدا ناگونجێ، ئەوە بە هیچ جۆرێ هەزار مەرجیش دابنرێ ئافرەتەکە جێبەجێ ناکرێت و پیاویش تاوانبار نابێ. واتە ئەو مەرجەیە کە لەگەڵ عەقدی نیکاحا ڕێ ناکەوێ، یاخود عورف ئەو شتەی نەبینیوە بە خۆیەوە، یاخود هیچ قازانجێکی بۆ هیچ لایەکیان نییە و شروتە باتیلە. وەکو پیاوەکە دەڵێ من تۆ دێنم بەس نابێ میراتیم لێ بەری، یا ژنەکە دەڵێ شوەکەم بە تۆ پیاوەکە بەڵام ئەگەر من مردم پێش تۆ نابێت تۆ میراتی من بەری، ئەمە ئەساسەن باتیل. یاخود دەڵێ پیاوەکە ئەڵێ من تۆ ماراکەم بەس خەرجی و ناکێشم، ئەمە شەرتێکی باتیلە، چۆن خەرجی ناکێشی؟ یاخود ئافرەتەکە بە مێردەکەی دەڵێ من شوت پێکەم بە مەرجێ من خۆم خەرجی خۆم بکێشم، نەخێر ئەوەش هەر باتیلە، دەبێ مێرد خەرجی بکێشێت. یاخود نەخێر من شوت پێکەم بە مەرجێ بێ ئەو ژنە تەڵاق بێم جا شوو پێکەم، ئەوە شەرتێکی باتیلە. وەکو لە روايەتەکەی بخاري پیامبر فەرمی لا يحل لامرأة أن تسأل طلاق أختها لتستفرغ صحفتها. لە روايەتەکەی ابن حبان فإن المسلمة أخت المسلمة فإنما لها ما قدر له. ئافرەتێک حەڵاڵ نییە بۆی دا وا بڵێ بە پیاوێک بڵێ هەتا ئەو ئافرەتە موسڵمانەی کە لاتە تەڵاقی نەیەی من شوت پێ ناکەم. فەرمی ئافرەتی مسلمان خوشکی مسلمانە، چۆن قازانجی خۆت قازانجی و خوشکت بێ بۆ تەڵاقی بە تاکید بە خوای گەورەی بۆ تۆی داناوە هەر ئەوەت بەنسیبە بێتە خۆ ئەو ڕێگرت نییە، ژن ژن ناخوا ڕێگرت نییە. یاخود بەوەی کە مەرج بۆوە دابنێ کە ئافرەتەکە بڵێ من بە مەرجێ شوو پێ ئەکەم نابێ بچیتە لای ژنەکانی تر، نابێ هیچیان بۆ بکەی، بێ هەموویان ئیهمال کەی هەر من، ئەمە شەرتێکی باتیلە جێبەجێ ناکرێت بە هیچ جۆرێ. شەرتی دووەمیان شەرتی فاسیدە، یعنی عەقدەکە صحیحە بەڵام پیاوەکە ئەگەر نەشیێنێتە دی تاوانبار نابێ. مەرجەکانیش ئەوەیە کە بەڕاستی لەگەڵ عەقدەکەیان ناگونجێ یاخود زەرەری بێشیان یا زەرەری بۆ ژنەکە یا زەرەری بۆ پیاوەکە هەیە. وەکو چی؟ وەکو ئەوەی ئافرەتەکە ئەڵێ من بە مەرجێ شوو پێ ئەکەم نابێ بمبەی بۆ یەک شوێن بۆ سەفەر، یاخود بە مەرجێ شوو پێ ئەکەم دەبێت لە ماڵی باوکم دوورم نەخەیتەوە، یا لەم شارە نەمبەیتە دەرەوە، یا لە لادێوە نەمێنی بۆ شار. ئەوە یاخود نەخێ نابێ شەو بێ بۆلام، یا نابێ وەڵا من بە مەرجێ شوو پێ ئەکەم چێشت و نانە بۆ دروست ناکەم خزمەتێ ناکەم، یا بە مەرجێ شووەکەم بە تۆ دەبێ پارەی مناڵەکانیش ببەی بە دەست خۆمەوە من بۆ خۆم بێ ئاخ نەبێ بەسەرەوانەوە، یا بە مەرجێ شوو پێ ئەکەم کە ئەبێ فڵان جلم بۆ بکەی هەموو ڕۆژێ، یا فڵان خواردنم بۆ دابین کەی، یا فڵان خواردنەوەم بۆ دابین کەی، یا ئەبێ بۆ ماوەیەک من بێنی هەتا هەفتەیە. ئەمە نیکاحی متعە جایز نییە. یا نەخێر دەبێ دەڵێ من بە مەرجێ شوو پێ ئەکەم ئەبێ شەوێ لاو بم بۆی حەڵاڵ بم بۆ ژنی پێشووترم بۆ مێردی پێشووترم، لعن الله المحلل والمحلل له. ئەوە ئەوەیە ژنەکەی تەڵاقی کەوتووە لە مێردی یەکەمی شەش مناڵی هەیە، ئەچێ شوو کاتە بە پیاوێ بەس دەڵێ بە مەرجێ شوو پێ ئەکەم ئەبێ دوو شەو لاو بم بۆ لەبەرەوەی تەڵاقم بۆ بچمەوە بۆ لای مێردەکەی پێشووتر. ئەوە جائز نییە بەو جۆرە، ئەو مەرجانە فاسدە. ابن وهب بە ئیسنادێکی جەید وەکو حافظ لە فەتح حەمزی دنە لاپەڕ 272 هێنەوەی بەیهەقی لە سنن الکوبرا 14790 فەرمێ پیاوێک ئافرەتێکی خواست بە مەرجێ أن لا يخرجها من دارها، دەبێت لەو خانووە دەری نەکا و نەیبا بۆ یەک خانووی تری ئەم سەر عەرزە. ئیمامی عومەرە فەرمێ مەسەلەکە هاتە پێش فەرمی نەخێر ئەمە چیە مەرجە؟ المرأة مع زوجها، ژن دایمە لەگەڵ مێردی خۆیەتی بۆ شوێنێ چوو، نەخێر ئەو مەرجە مەرج نییە و هیچیش ناخوا. و هەروەها لە روايەتەکەی تری عطای خراسانیە کە ئیمامی بەیهەقی لە کوبرا 14709 هێنێ فەرمێ إن رجلا نكح امرأة فأصدقته المرأة، پیاوێک ژنێکی هێنا بەڵام مەرجەکە لە بینی هەردوو لایەنات چۆن بوو؟ ئافرەتەکە وتی من مارەیەکەی خۆم لەسەر خۆم، خۆم ئەیدەم بە خۆم، بەس بە مەرجێ پیاوەکە دەبێ مەسەلەی جووتبوون و مەسەلەی جیابوونەوە بەدەست خۆم بێ. پیاوەکە وتی باش. ئەفەرمێ ئەم مەسەلەیە گەیشتەوە دەست. بردیان بۆ لای ئیمامی عەلی بن عەباس تا سوڵح کەن. ئەمە چۆنە بێ پیاوەکەی چی نییە لێوە سەیرەکە نە مارەیە ئەوەندە هیچ بەش ژنەکە خۆی مارەیە خۆیان بەس بە مەرجێ دوو شتەی بەدەست بێ. ئەفەرمێ لەویا فەرمووی یا عامیت السن عمیت السنە هەر سنەتی چی لە سنەت لات داوە و کوێر بی بەرامبەر سنەت وولیت الامر غیر اهله کارێکت سپێردووە بە یەکێ کە شایستەی ئەو کارە نییە، چونکە ژنەکە هەر 5 دەقە جارێ توڕە بۆڵێ تەلاقی کەوتبێ ئێمێردی خوشە ڕوات لەبەرەوە تەحەمولی نییە. غير أهله وكو ابن عباس إمام علي فرمي عليك الصداق وبيدك الفراق والجماع. فەرمی نەخێر لەمە دوا دەبێت تۆ ئەی پیاوەکە بێ مارێکە بێ بەژنەکە و مەسەلەی جووتبوون مەسەلەی تەڵاقیش بەدەستەوەی با بەدەست ژنە نییە و مەرجە ناخوا مەرجێکی باطلە و هیچ حسابێکی بۆ ناکرێ. وەکو پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمی كل شرط ليس في كتاب الله فهو باطل وإن كان 100 شرط. هەر مەرجێ لە کتابەکەی خوای گەورەدا نەهاتبێ 100 مەرجیش بێ پڕوپوچە و هیچ گوێی نادرێتێ. وهەروەها لە روايەتەکەی ئیمامی طبرانی لە صحیح الجامع 6715 کە رافع کوڕی خەدیجە ڕاویەت لە پێغەمبەر فەرمیەتی المسلمون عند شروطهم فيما أحل. لە روايەتێکا ما وافق الحق من ذلك. مسلمانان ئەو مەرجانە دەبێ بێننە جێ کە حەڵاڵە کە جائزە کە پێویستە لەسەریان. شروطی صحیح کە پێویستە ئەو پیاوە بهێنێتە دی کە ئافرەتەکەی بۆی دیاری کردەوەیە. شوو پێکەم بە مەرجێ دڵپیس نەبی جائز دەبێ و پیاوە دڵپیس نەبی. بە مەرجێ شوو پێکەم نابێ ڕێگەی ماڵی باوکم لێ بگری جائز. صلة رحم لا يقطعها إلا كافر. لەبەرەوە جائزە ئەو شەرتەشی بۆ جێبەجێکە. بە مەرجێ شوو پێکەم دەبێ خەرجیشی ڕێک و پێکەم کێشی بە گوێرەی توانای خۆت جائز. بە مەرجێ شوو پێکەم دەبێ زۆر زۆر عەدالەت بی بەرامبەرم و دادپەروەر بی جائز. بە مەرجێ شوو پێکەم کە بەناحەق لێم توڕە نەبی و بەناحەق لێم نەدەی هەر جائز. لەبەرەوە ئەم مەرجانە پێویستە و دەبێ مێردەکە جێبەجێی بکا فەورەن. یاخود دەڵێ نەخێر من بە مەرجێ شوو پێکەم دەبێ کەفیلێکم بۆ بێنی کە ئەو مارەیە ئەم دەیتێ دوای نیوەکەی تری جائز. ڕاست کات قسیخەی لەواچ لەوەڵە پێت نەبێ دوای کێڵێ دی. یاخود نەخێر بە مەرجێ شوو پێکەم دەبێ لە پێش گواستنەوەم هەموو مارەیەکەم بیتێ هەر جائز. ئەمانە هەمووی جائزن شەرعیە و اعتباری بۆ دانرێ. یاخود بە مەرجێ شوو پێکەم کە ڕێم لێ نەگری بچم بۆ مزگەوت نوێژکەم بە جەماعەت جائز لە زمانی پێغەمبەر صلی الله بوو. یا بە مەرجێ شوو پێکەم کە ڕێم لێ نەگری فێر بم لەم دینە هەر جائز. هەر هەمووی ئەو شەرتانە شروطێکی صحیحە و پێویستە. لەبەرەوە پێویستە ئینسانی مسلمان ئاگادار بێ. یاخود ئافرەتەکە خوێنەواری هەیە بە مەرجێ شوو پێکەم ئیزنم بدەی لەگەڵەوەشە خوێنەوارەکەم تەواو بکەم جائز. یا ئیشێکی باشی هەیە لە حدودی شەرعە ئیشەکەی مەمنوع نییە ئیشی بڵێن مناڵبوونی ئافرەت و ئەو شتانی نەخۆشی ئافرەتە و لە حدودی شەرعیە و لە بیئەیەکی شەرعیە ئەچێ دەوامی خۆی ئەکات بەبێ هیچ زەرەرێ بەبێ هیچ ڕێگریەک کە لە شەرع بۆی دروست بێ. ئەوە لەویا ئەو پیاوە توانێ ڕێگەی لێ نەگرێت چونکە ئافرەتە حەقی خۆیەتی و توانێ بکا بەس بە مەرجی وەزیفەی یەکەمی ئافرەتەکە نەفەوتێنێ کە مەسەلەی ماڵداریەتی. دووەم مەسەلەی مێردی، سێم مەسەلەی مناڵەکانی و ماڵی ئەوانە لە هەموو شتێ پێویسترە. پێنجەم لەو مەرجانەی تری ئافرەت لەسەر پیاو نەک مەرج بڵێن حەقی ئافرەت لەسەر پیاو ئەوەیە نابێ دڵپیس بێ بەرامبەری، نابێ بە دوای هەڵەکانیا بگەڕێ، نابێ جاسوس بێ بەسەر ژنەکەیەوە. تۆ کەسی قەت پێی نییە بۆ هێنات ئەوە خراپە. وەکو پیاوی مسلمان بێگومان بە ئاگادارە لە ڕەفتاری خێزانی خۆی. ئەگەر صالحە بێ و سیقەی پێ بکا گوێی نادات یا توانێ سیقەی پێکا بۆ شوێنێ بچێ. بەڵام ئەگەر سیقەی پێ نەکا و شتی لێ ببینێ شەرعەن جائزە لەویا دڵپیس بێ بەرامبەری و بەدوایە بچێ بۆ ئەوەی نەیەڵێ دەو ئافرەتە تووشی خراپ بێ. ئەویان شەرعیە، ئەو اعتدالە. بەڵام نابێ وەکو پێغەمبەری عزیز علیه الصلاة والسلام ڕوونی کاتەوە فەرمێ إن من الغيرة ما يحب الله ومنها ما يبغض الله فأما الغيرة التي يحب الله فالغيرة في الله. فەرمی لەو دڵپیسی کە خوا پێی خۆشە، لەو دڵپیسی کە خوا پێی ناخۆشە. ئێمە پێڵێن دڵپیسی ناخۆی غیرەیە. ئەفەرمی ئەوەی کە خوا پێی خۆشە ئەوەیە کە لە پێناوی خوایە. بێزانی ئەو ئافرەتە ئەچێتە بەر درگا و دانیشە و سەیری خەڵکەکا و برنج پاکەکا و تعلیق لە خەڵکەیا و مشکلانێتەوە فیتنەیەکا و ماڵەوە من نابێت چی. ئەمە جایزە بۆی تو تووشی حرام نەبێ و بۆی ئافرەتەکە تووشی گەڕەک تووشی بەڵا نەکا. توذی جیرانها بلسانها دەمەراژە دەمی بەر بێ لە کەسێ پێویستە ئافرەتی خۆی بگرێ بۆی خەڵکی تووش لەو زەرەر و بەڵایە لایەندا. وهەروەها لە روايەتەکەی صحيح أبي داود الترمذي كافرمي فأما التي يحبها الله فالغيرة في الريبة وأما الغيرة التي يبغضها الله فالغيرة في غير الريبة. أو مسألة بدوا سونەی کە پێمە پێڵێن دڵپیسی کە لای خوا خۆشەویستاوەیە کە گومانت لە خێزانتا هەبوو زانیت هەندێ نقصانی تایە لە هەندێ بوارە پێویستە مراقبەی بخرێتە سەر و چاودێری بکرێ تا ئەو سەلامەت دەبێ و ناکەوێتە ئەو غەڵەتانەوە. و ئەگەر ئافرەتەکە پاک و ڕێک و پێک و هیچ هەڵەیەکی لێ نەبینی، هیچ هەڵەیەکت لێ نەبینیەوە تا ئێستا سەرباری ئەوەش دڵپیس بی بەرامبەری، بەدوایە بچی جاسوسی بەسەرەوە بکەی، محاسبەی وردی بکەی، ئەمەیان جایز نییە چونکە ئەمە هیچت لێ نەبینیەوە. خوای گەورەش ڕقی لەو دڵپیسیە و لەو بەدواچوونەی جەنابتە، چونکە شتێکی خراپە و لە جێی خۆیدا نییە.. پاشماوەی مافەکانی تری ئافرەت لەسەر مێردی خۆی ئینشاءاللە لە دەرسی داهاتووە باس دەکرێ. خوای گەورە تبارک و تعالی پیاوانی مسوڵمان ساڵح کا بۆ خێزانانی مسوڵمان و خێزانانی مسوڵمانیش ساڵحە کات بۆ پیاوانی مسوڵمان و هەردوو لایەن کۆکاتەوە لەسەر خێر و بەرەکەت ی دنیا و قیامەت و خوای گەورە تبارک و تعالی بەرەو خێر و ئیسلاح هەموو لایەک بەرێ. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين.